دوایەوەی پارتی دیموکراتی کوردستان سەبارەت بە بەرنامەکەی جەعفەر شێخ مستەفا لە کەناڵی کورسات هێرشی کردبووە سەر پارتی و وتبووی بەر بە تونڕەوی پارتی ئەگرین ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە بە ناوی مەکتەبی سیاسیەوە و هێرشی توندی کردبووە سەر شێخ جەعفەر شێخ مستەفا و هەندێک وتەیان بڵاو کردبووە کە شایستە نەبوو بە پێگە و ناو ناوبانگی جەعفەر شێخ مستەفا و خەبات و ماندووبوونی بۆیە بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان تووڕە بووە لە تویتەری خۆی تویتێکی بڵاو کردەوە و هەڕەشە لە پارتی دیموکراتی کوردستانەکاو نووسیوێتی شێخ جەعفەر و مێژووی خەباتی و سەرجەم فەرماندەکانی یەکێتی نیشتیمانی کوردستان نەک بەراورد ناکرێن بەڵکو لای منهێڵی سوورن قسەکردنتان لە سەرهێڵی سوورمان وەڵامێکی چاوەڕوان نەکراویە بێ هاشتاگی مۆنۆلابی داناوە مۆنۆلابێ ئەم کەسەیە کە لە یۆنانی کۆن سەرباز بوو یەکێکە لە سەربازەکانی سپارتا دەربڕینێکی کلاسیکیە دەڵێ وەرە بیبە بەڵام بەسەر لاشەی مندا هەروەها دوای ئەوەی ئەم کەسە لە جەنگێکی بەرگریکردن دەبێتە قوربانی و داگیرکار ئەیکوژن لەو کاتەوە وەک دەربڕینێک بۆ بەرگریکردن تا ئاستی گیان سپاردن بەکاردێنرێت